ڕێسا ئەو کامێرە بوو نابێت پێنج خۆت وڵی ناتوانم بیسوڕێنم وەرە وەرە فڵۆ خۆنم کردو بیبێ ولا ئازان و خۆشەویستان دووبارە سڵاتان دەبێت گوێمی دووەمی یاری نێوان قەڵازە و کفری دەست پێکردەوە قەڵازێ 3 گۆڵ کفری 1 گۆڵ کە لە دوا ساتەکانی جێمی یەکەم کفری جیاوازەکەی کەم کردەوە و گۆڵێکی تۆمار کرد گۆڵەکانی قەڵازە لەلایەن هەرێکە لە ئەحمەد زەباری 2 گۆڵ و حەسەن گۆڵێک ئەحمەد نزیکە لە هاتریک ئەحمەد زێباری چوارەم گۆڵی قەڵازێ و سێم گۆڵی خۆی تۆمار کرد هاتریک ئەحمەد زێباری باشە ئەحمەد زێباری نایابە ئەحمەد زێباری ئەحمەد زێباری هاتریشی تۆمار کرد زێباری بەڵا ئازان گۆڵی چوارەمی قەڵازێ و سێمی خۆی تۆمار کرد 4 بە 1 گۆڵ قەڵازێ 4 کفری 1 گۆڵ بەڵا ئازانی خۆشەویستان تاڕادەیەکی زۆر قەڵازێ نزیکە لە سەرکەوتن بۆ ڕیزەکانی پلەکانی کوردستان ئەحمەد زێباری هاتری ئەحمەد زێباری مێدانی کۆڕنا لە بەرژەوەندی کفری جێبەجێ دەکرێت بۆ دەرەوە